ڕاگەاندنی کۆمیتەی ناوەندی کۆمەڵە لە مەحکومکردنی هێرشەکانی کۆماری ئیسلامی بۆ سەر هەرێمی کوردستان. شەڕی دژە خەڵکی ئەمریکا و ئیسرائیل لەگەڵ کۆماری ئیسلامی ئێستا پێناوە تا پێنجەمین هەفتەی خۆیەوە. لەم نێوەندەدا جارێکی دیکە خەڵک و ناوچە مەدەنیەکان بوونەتە قوربانی سەرەکی ئەم شەڕە و سیاسەتی جنایەتکارانەی هەردوولا. هەرێمی کوردستان لە ماوەی مانگی ڕابردوودا بەردەوام کەوتۆتە بەر هێرشی موشک و پەهبادی کۆماری ئیسلامی و هێزە نیابەتەکانی. لە کاتێکدا کە سەرکردایەتی هەرێمی کوردستان بە فەرمی و بە ڕوونی ڕایگەیاندووە کە نایەنەوێت ببنە بەشێک لەم شەڕە و وێلایەنی خۆیان ڕاگەیاندووە. بەڵام بە نزیکەی هەموو ڕۆژێک هێرشی موشکی و فڕۆکەی بێفڕۆکەوان دەکرێتە سەر شار و ناوچە جیاوازەکانی هەرێم. بیانووی فەرمی ئەم هێرشانە بوونی بنکەکانی ئەمریکا لە ناوچەکەدا ناو دەبرێت. بەڵام واقعەت ئەوەیە کە ئەم هێرشانە ماوەیەکە لە هەر ئیدعایەکی سەربازی تێپەڕیوە و ڕاستەوخۆ گیانی خەڵک شوێنەکانی نیشتەجێبوون و ناوەندە مەدەنیەکان دەکەنە ئامانج. تەنها لە ڕۆژی شەمەدا ماڵی شەخسی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بووە ئامانجی هێرشی موشکی. ڕۆژی یەکشەمەش ماڵێکی نیشتەجێبوون لە ئاوای زەرگێز لەگەڵ چەند شوێنێکی دیکە لە شارەکانی سلێمانی و هەولێر کەوتنە بەر هێرش. هەروەها لەم هەفتەیەدا شوێنی مانەوەی ژمارەیەک لە هێزەکانی حکوومەتی هەرێم کە لە کاتی پشوتاندا بوون کەوتە بەر هێرش و بۆ هۆیشەوە 6 کەس گیانیان لەدەستدا و زیاتر لە 30 کەس بریندار بوون. سەرڕای ئەوە ئۆردوگاکانی نیشتەجێبوونی خێزانە کوردە پەنابەرەکان لە کوردستانی عێراقیش چەندین جار بوونەتە ئامانجی هێرشی موشکی و پەهبادی بۆ ژمارەیەک لە دانیشتوانی ئەو ئۆردوگایانە گیانیان لەدەستداوە یاخود بریندار بوون. ئەمە لە کاتێکدایە کە سەرکردایەتی هەرێمی کوردستان بە ڕوونی ڕایگەیاندووە کە لەم ناوچەیەوە هیچ هێرشێکی سەربازی لەلایەن هێزە سیاسیە دژبەرەکانی کۆماری ئیسلامیەوە ئەنجام نادرێت. هەر بۆیە بەردەوام بوونی ئەم هێرشانە نەبەرگریە و نە هیچ پاساوێکیش هەڵدەکرێت. ئێمە ئەم هێرشانە چ ڕاستەوخۆ لەلایەن کۆماری ئیسلامیەوە ئەنجام بدرێن و چ لەلایەن هێزە نیابەتەکانیەوە بە تاوانێکی ئاشکرای دەزانین و بە توندی دانیان دەکەین. بەرپرسیاری تەواوی گیان بەخەتکردن و برینداربوونی هاوڵاتیان کاولکاری زەوتکردنی ئاسایش لە ژیانی خەڵک و فراوانبوونی بازنەی شەڕ بۆ هەرێمی کوردستان ڕاستەوخۆ لە ئەستۆی کۆماری ئیسلامی و هێزە بەوکەلەتەکانیەتی. بە ئامانجگرتنی شوێنەکانی نیشتەجێبوون شوێنی پشودانی هێزەکانی حکوومەتی هەرێم ئۆردوگاکانی پەنابەران و ناوچە شارنشینەکان هیچ شتێک نییە جگە لە دەست درێژی ئاشکرا بۆ سەرگیان و ئاسایشی خەڵک. ئێمە وێڕای دەربڕینی هاوپشتی خۆمان بۆ خەڵکی هەرێمی کوردستان بنەماڵەی گیان بەخت کردوان برینداران و هەموو ئەوانەی لە ئاکامی ئەم هێرشانەدا زیانیان پێگەیشتووە خوازیاری وەستاندنی دەستبەجێ ئەم هێرشانەی. هەروەها جەخت لەوە دەکەینەوە کە خەڵکی کوردستان نابێت بەهای شەڕ ململانێ و سەرکێشی دەوڵەتەکان و هێزە کۆنەپەرستەکان بدەن. هەرێمی کوردستان نابێت ببێتە مەیدانی حساب لێک دەرکردنی کۆماری ئیسلامی، ئەمریکا، ئیسرائیل و هێزە نیابەتەکانیان. خەڵکی ناوچەکە نابێت ببنە قوربانی شەڕێکی کە لە هەردوو لاوە دژ بە ژیان و ئاسایشی جەماوەری خەڵکە. کۆمیتەی ناوەندی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حزبی کۆمۆنیستی ئێران 9 خاکەلەوەی 1405 هەتاوی بەرامبەر بە 29 مارس 2026 زاینی.